گفتوگۆ لەسەر ئەوەکەین کە چ پێویستە ئێمە ڕۆژانە وەکو ژیانی ئاسایی خۆمان وەرزش بکەین، بە پیشەیەکی ڕۆژانەی خۆمان وەرزش بکەین، بەوەی کە چۆن لە کارەکەی خۆمان چەند کاتژمێرێک پەیوەست دەبین، چۆن پەیوەست دەبین بە کاروباری ناوماڵەوە، پەیوەست دەبین بە کۆمەڵێک کاری تایبەتی خۆمانەوە، کاتێکیش دابنێین وەرزشی تیا بکەین کە پەیوەستە بە جەستەی خۆمان و تەندروستی خۆمانەوە. بەڵام چەند گرنگە پێش ئەوەی وەرزش بکەین ئێمە هۆشیاریمان هەبێ بەرامبەر وەرزش. چۆن وەرزش ئەنجام بەین؟ ئەمە پرسیارە. وە لە هەمان کاتا سەردان کردنی هۆڵەکان چەند پێویستە ئێمە کەسێک هەبێ کە وەک ڕاهێنەر بە پێی پرسی ئەو ئێمە وەرزش ئەنجام بەین سەرەتا، ناوەڕاست تا ئەو کاتەی ئەمانەوێ ئەنجامەکەی بە دەست بێنین. لەگەڵ شێوازی نوستن، لەگەڵ شێوازی خواردن، لەگەڵ شێوازی ئەوەی کە ئێمە پەلەمان نەبێ لە وەرزش کردن تاوەکو جەستەمان ڕێکەبێتەوە. گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز کاک سەرمان ئیبراهیم وەکو ڕاهێنەری وەرزشەوانی کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانن. کاک سەرمان زۆر بەخێر بێ بەیانیتان باش. زۆر بەخێر بێ. هەموو لایەکتان باش هیوای تەندروستی باش بۆ هەموو لایەک ئەخوازم. زۆر زۆر سپاس. سپاس. ئێمە هەمیشە حەوڵێین کە بەیانیان لە دەستپێکی ڕۆژە و بڕگەیەکیشمان هەیە و خۆشت چەند بە بڕگەیەکە بۆ ئێمە تۆمار کردووە لێرەشەوە سپاست دەکەین. سپاس. سپاس بۆ ئێوەش. وەرزش بکەینە پیشەیەکی ڕۆژانەمان و ئێوە ئێستا ڕاهێنەرن لە ناو هۆڵەکانا. ئەگەر من کە وەکو هاوڵاتی وەکو کەسێکی ئاسایی وەرزشم نەکردووە کە ئێمە هۆڵەکەی ئێوە ڕاستەوخۆ تۆ چی فێری من ئەکەیت پێش ئەوی وەرزش کەم؟ باشە با بە سەرەتا باسی وەرزش کەین بۆچی پێویستە ئێمە وەرزش بکەین بیکەین بە lifestyle ی خۆمان ئەگەر بگەڕێینەوە بۆ سەردەمانی زوو مرۆڤ کە خوا دروستی کردووە بۆ دروستی نەکردووە دانیشێت دەستکەوتەکانی دەست کەوێت بەڵکو ئەبێت جوڵەی بۆ بکا ئەگەر دیقەت بەن لە سەردەمی نیاندەرتاڵ کە مەفهومی وەرزش نەبووە بەڵام سەیرت کردووە ئەم ئەم کەسە ڕاوی کردووە بازی یاوە بە شاخە سەرکەوتووە بۆی بژێوی ژیانی خۆی ئەمە بەشێکە لە وەرزش بەڵام ئەو کاتە وەک وەرزش پێناسی بۆ نەکراوە لێی تێنەگەشتوون دوایەوە سەردەمی کە دانەوێڵە هاو سەردەمی کشتوکاڵ جوتیار بە هەمان شێوە کاری کردووە جوڵەی هەر هەبووە دوای ئەوە کە پێویستی بەوە بووە کە ئەم زەویە بکێڵێت پەنایان بردووە سەردەمی پیشەسازی کە کارگەکان هاتە پێشەوە، لێرە دیسانەوە کرێکار هەبووە واتە جوڵە هەر هەبووە، بەڵام وەکو مەفهومی وەرزش نەبووە تەنها کەواتە مرۆڤ لێرە جوڵەی هەر هەبووە. دواتر کە سەردەمی تەکنۆلۆژیا ئێستا هاتووە کە خەڵکانێک ئێستا زۆر زۆرینیان ئیشەکانیان بزنسەکانیان بە تەلەفۆن یاخود بە ئۆنلاین ئیشەکەن، جوڵە لێرە تا حەدێک ئەتوانم بڵێم زۆر زۆر کەم بۆتەوە، بۆیە ئەبێ مرۆڤ بگەڕێتەوە بۆ سروشتی جوڵە. ئەویش لە ئێستایا ئێمە جیمەکانمان هەیە ئەبێ ڕووبکاتە جیمەکان یاخود باخێکی گشتی بێت لە ماڵەوە بێ ئەبێ بگەڕینەوە بۆ ئەسلی خۆمان کە مرۆڤ پێویستەکە بجوڵێ. گرنگی جوڵەکان چییە؟ یەکێک لەوانە چالاککردنەوەی سوڕی خوێنە، بەهێزکردنی دڵە، ئێمە هەموومان ئەزانین خوێن گواستنەوەیەکی باشە بۆ ئۆکسجین و ئاو و خۆراکە بۆ هەموو خانەکانی جەستەمان ئەڕوا، ئەگەر تۆ ئەم جوڵەی نەکەی سەیرەکەی ئەو ڕۆژە بێتاقەتی، خەمناکی، سترێست هەیە، خەوت باش نییە، خواردنت باش نییە، بۆ؟ چونکە خوێن بە شێوەیەکی باش ناچێت بۆ ئەندامانی جەستە، بۆیە لێرە پێویستەکا هەموو مرۆڤێک وەرزش بکا بیکا بە lifestyle ی خۆی چونکە ئەمە بەشێکە لە ژیان یانی بەڕاستی بەشێکە لە ژیانی خۆت ئەگەر ڕۆژی نیو سەعات بۆ سەعاتێک تەرخان کەی زۆر زۆر باشە ئەمە سێ تەندروستیت بۆ چاک دەکات تەندروستیکی جەستەییە هەم تەندروستیکی ڕۆحیە تەندروستیکی دەروونیشە تۆ دەروونیشت باشە بێت لە هەموو لایەکەوە تۆ سوود سوودت پێ ئەگەینن بۆچی ئێمە نەین ئەم کارە بکەین ئێمە ئێستا لە هەوڵی ئەوەین تەنها ئەوە نەگەینە ئەو message ە نەگاتە خەڵکانی کە بڵین وەرزش تەنها بۆیە ماسولکەی پێ دروستکەی تۆزێ عەرزی عەزەڵات نا وەرزش تەندروستیە ئەو سێ تەندروستیە کە باسم کرد ئەمە خۆت باشە ژیانی خۆت ڕێکەخەیتەوە بۆیە ئێمە ئێستا کار لەسەر ئەوەکەین بە خۆشحاڵی ئێستا خەڵکانێکی زۆر وەرزش ئەکەن بەڵام ئەکرێ باشتری کەین بەڵێ ئەکرێ باشتری کەین خەڵکانێکی زیاتر بهێنینە بوارەکەوە بۆی هەمووی ئەتوانێت بۆی بە ژیانێکی خۆشی تەندروست بەرێتە سەر. زۆر باشە مامۆستا لە کاتێکا ئێوە ئەتانەوێ پڕۆگرامێکی وەرزشی بۆ کەسێکی وەرزشەوان دابنێن بەڵێ. چەندە گرنگە زانیاری تەواوتان هەبێ لەسەر تەندروستی کەسەکە بۆ نمونە لە پڕۆفایلی کەسەکە بۆ نمونە شارەزا بن خۆی پێتان بڵێ بۆ نمونە لە ڕووی تەندروستیەوە چ گرفتێکی هەیە ئەمانە تا چەند کاریگەری هەیە لەسەر دانانی ئەو پڕۆگرامە وەرزشیە؟ ڕاستە ئێمە لە جیمەکەمان سەرەتا کە یاریزان داخڵ ئەبێ ڕەسم و داتایەکی لێ وەرەگریێ دواتر یەتە لای ئێمەوە لە ئۆفیسەکە دائەنیشێ database مان هەیە کێش و باڵا و هەنی قیاساتی خۆی وەرەگیرێ پرسیاری هەنێ بابەتی لێ ئەکەین بابەتی مەسەلەن ئایا نەشتەرگەری کردووە؟ ئایا تەندروستی باشە، خەوی باشە. بۆ ئەگەر نەشتەرگەری کردبێ ئەمانە چ هەمووی حساباتی بۆ کرێ، بەسیترین شت ئەگەر فەقەراتی ملی هەبێ، ئەژنۆ بێ، پشتی ئێشە، کلسی شانی هەبێ، هەر بابەتێ هەر کێشەیەکی هەبێ ئێمە حسابات ئیعتیباری بۆ ئەکەین، نەخۆشی درێژخایەنی هەبێ، زەختە، شەکرەیە، هەر بابەتێک نەخۆشی درێژ، ڕەبوەیە، شەکرە، ئەمانە یەعنی تۆ ئەبێ ئەمانە هەمووی بە چاوی ئیعتیبار سەیر بکرێت. داتای بۆ وەرگێ دواتر بڕیاری ئەم کەسە چ پرۆگرامێکی بۆ دائەنی یاریزانمان هەبووە لیاقەتی باش نییە تەنانەت دوو گۆڵی باسک یعنی وەرزشێکی بەسیتیشی نەکردووە تەنانەت ڕاکردنیشی نە یعنی لە سەرەتا ئەمە سفر سفرە لە لێرەوە دەست پێکە ئەمە ئەبێ سەرەتا تێستی بکەین هەفتەیەک دوو هەفتە چاودێریەکەین بزانین ئەمە لیاقەتی وردە وردە باشتر ئەبێت دواتر ئەیخینە سەر پرۆگرامی تایبەتی خۆی. باشە کۆرسی بۆ ئەنوسرێ. بەپێی جۆری کەسەکان یانی زۆر جار هەیە کەسێک ئاساییە جەستەیەکی ڕێکی هەیە لەوانەیە بڵێ من وەرزشم بۆ چییە خۆ خۆ من قەڵەو نیم ئێستا زۆر ئەمە ئەبیسی لە ناو خەڵکا ڕاستە. بەڵام وەرزش بەس بۆ کەسانە نییە کە قەڵەون وەرزش بۆ هەموومانە هەموو کەسێک یانی بگرە کەسە لە زەعیفە لاوازەکان وەرزشیان پێویستە بۆی ماسلکەیەکی پتەویان هەبێت ئەم کەسانە کە ڕووەکەنە لای ئێوە بەپێی جۆری کەسەکان چۆن مامەڵەی پرۆگرامیان لەگەڵا ئەکەن پرۆگرامی وەرزش کردن بۆیان چونکە زۆر جار ئەو کەسانەی کێشێکی زۆریان هەیە کە یەن ڕاستەوخۆ پەلەیان هەیە یانێ لە ماوەی مانگێکا ئەو کێشە سۆرەی دابەزێ ئێوە چۆن ڕێنماییان بۆ کەسە. بۆ کێش زۆری سەرەتا ئێمە focus ئەکەینە سەر خاڵێک ئەمە بۆ کێشی زۆر بووە ڕەنگە کێشەیەکی جگەری هەبووبێ هۆرمۆناتی تێک چونکە ئەوەی کە قەڵەو بێ عادەتەن تۆزێ هۆرمۆناتی تێکەچێ مەرج نیە بۆ هەمووی بێ بەڵام تۆ بێ ئیعتیباری بۆ بکەی ئەمەی کە قەڵەوە بێ پشتی ئێشەیەکی هەیە ئەژنۆی تەواو نیە تۆ ناتوانی هەنێ cardio ی jump ی پێ بکەی ڕاکردنی سەریعی پێ بکەی سەرەتا وردە وردە دەست پێ هەنێ cardio هەیە یەواش یەواشە دواتر ئەیخیتە سەر ئامێرەکان دواتر تر step step لەگەڵیا ئەڕۆی level ەکان بەقوەتر ئەبێ بەڵام پێش هەموو شتێک ئەبێ پشکنین بێنێ من وەکو خۆم لە 2005 ەوە لە تاقیگەی شیکاری ئیشم کردوە کیمیای شیکاری و ئەندامی من زۆر لەسەر پشکنین ئەڕۆم یەعنی یاریزانێک کە یەت ئەگەر زەعیف بێ قەڵەو بێ چۆن قەڵەو کێشەی هەیە کە ئەڵێ قەڵەو بم خۆم زەعیف کەم زەعیفیش کێشەی هەیە ئەویش هەست بە نەقسەکە ئەڵێ من زەعیفم پێویستەکەم قەڵەوم نا سەیرە بابەتەکان چۆنە کەواتە زەعیفەکەش ئەبێ پشکنین بۆ بێن ئەمە ئەڵێ ئەخۆم یاریزانم هەبووە ئەڵێ مامۆستا ڕۆژی پێنج شەش ژەم شەش ژەم ئەخۆم قەڵەو نابم لێرە بابەتەکە زۆرە یان خوێنی کەمە یان گلوتینی زۆرە گلوتین زۆر نەچینە ناو بابەتەکەوە جۆرێکە لە پرۆتینی ئەنزیمێکە باشە جۆرێکە لە پرۆتینی ناو ڕیخۆڵەکانە ئەگەر ئەمە ڕێژەکەی زۆر بێ ئەو خواردنە کە وەرێکی ئیسفادی لێ ناکا ناچێتە ڕیخۆڵ ناچێتە خوێنەوە ئەم خۆراکە سفادەی لێ ناکە بە پێی پێویست بۆیە ئەم گلوتینە ئەبێت چارەسەر بکرێ خوێنی کەمە یان غودەی چالاکە ئەمانە فەحسەکان زۆر زۆرن هەموو کەسێک ئەگەر وەرزشکار بێ وەرزشکار نەبێت ساڵانە دوو جار یەک جار بۆ دوو جار شەش مانگ جارێک پێویستە پشکنین بکە هەر بۆ خۆی بۆ تەندروستی خۆی بزانێت بۆی بزانێت چ ئەگوزەرێت لە ناو تۆ ئەگەر کێشەی ناوە چارەسەر نەکەی ئەگەر خواردنێک بەرنامەی diet ی بۆ بنووسی diet ەکە بە پێی پێویست ئیش ناکە چونکە کێشەکە لە ناوەیە کێشەکە چاکە diet ەکە زۆر زۆر بە ئاسانی ئیشی خۆیەکە. زۆر باشە مامۆستا کەسێک یەت بۆ لای بەڕێزتان بۆ نموونە کۆرسێکی بۆ دانێن پرۆگرامێکی وەرزشی زۆر باشی بۆ دانێن لە ماوەی چەند مانگێکا ئەگاتە ئەو ئامانجەی کە خۆی ویستوێتی بۆ نموونە لای هاوڕێیەکی باسی ئەکا ئەڵێ من چووم بۆ فڵان هۆڵ ئەو پرۆگرامەیان بۆ نووسیوم زۆر زۆر سوودم لێ بینیوە بۆ تۆش نایەی بیکەی کەسێک یەت هەمان پرۆگرامی ئەم تاقیەکاتەوە بەڕای بەڕێزتان وەکو ڕاهێنەر مەرجە ئەو پڕۆگرامەی کە تۆ بۆ کەسێکت دانا کەسێکی کەش سوودی لێ ببینێ ئەگەر هەمان وەزنیان هەبێ یاخود نەخێر بەپێی کەسەکان گۆڕانکاری؟ بەپێی کەسەکە ئەگۆڕێ هەنێ جار سەیرەکەی شتەکان زۆر نزیکن لەیەکەوە بۆ ئەویش ئەگونجێ کێشەی نیە بەڵام لە هەمان کات ئەبێ هەر فەحس کا هەر ئەبێ فەحس کا ئەم لەوە ئەچێ. نەخۆشیەکی جگەری هەبێ ئەنزیماتێکی جگەری بەرزە بۆ نمونە غودەی تەمەڵە ئەوەی عادەتەن ئەوانەی کە غودەیان تەمەڵە هەرچی ئەخوای کا بە ئاو چونکە ئیحتیباسی ئاوکە لەشی ئاو کۆکات و ئاو خوێیە سەیرەکە ئەڵێ ئەمە چەوریە وە چەوری نییە کەچێ فەحسەکە هەمووی ئاوە ئاو کۆبۆتەوە لە لەشیا پشکنینەکە پێش هەموو شتێکە من یاریزان کێ تێوێ هەتا پشکنین نەکا من یەک شتم بۆ ناوترێ. زۆر باشە لەوانەیە لەگەڵ ئەم گفتوگۆی ئێمەیا زۆربەی دایک و باوکان پرسیاری ئەوەیان هەبێ خوار 18 مناڵ بە کچ و کوڕیشەوە بەبێ جیاوازی لەوانەیە ئەم گرفتانەشیان نەبێ چکە لە گەشەیان گرفتی جگەریان نەبێ چکە مناڵێکی باشە و تەند بە چیە کێشێکی زۆرە ئێوە چۆن ڕێنماییەن بەوانە؟ ئەوانەی کە هەرزەکانن عادەتەن تر لە ئەگەر کوڕ بێ لە سیانزە 14 بۆ پانزە ساڵ تر وردە وردە هۆرمۆنی نێرینە دروستەکا ئەگەر ڕێژەکەی زۆر بێ لە کەسێکەوە بۆ کەسێک ئەگۆڕێ تاوان ئەم هۆرمۆنە بۆچی زۆرە بێت دەرئەنجامی خواردنی ناتەندروستە. باشە. خواردنی چەورە خوا، fast food ی زۆرە، چپسە، توزانم هەمبەرگرۆ، خواردنی سەقەتە خوا، شیرینیکی زۆرە خوا، ئەم هۆرمۆنە تێکەچێ، شێوازەکەی تێکەچێ بەرەو ئسترۆجین ئەڕوا. چونکە ئێمە ئەزانین ئسترۆجین هۆرمۆنی مێینەیە، هۆرمۆنێکە وەکو دیکسۆن ئیشەکە، حەبی قەڵەوی. ئەگەر ئەم کەسە شیرینی بخوا، سەیرکە ئەم کەسە قەڵەوە بێ، کە بوو بە قەڵەو ئەبێ بە چەوری. عادەتەن لە پیاوە لای مەمکی دروست دەبێ. بۆ چارەسەری ئەمە فەحس کە بزانین هۆرمۆنی تێستیستیرۆنەکەی چەنە بەرزە نزمە دواتر فەحسی جگەر کە بزانین جگەری تەئسیر لە جگەری نەکرد چونکە ئیشی جگەر چیە گرنگترین ئیشی جگەر چیە ئەڵێ تنظیم عمل هرمونات واتە ڕێکخستنی ئیشی هۆرمۆنات بۆ ڕێکەخا ئەگەر جگەری تەواو نەبوو تۆ جارێ ئەبێت جگەری چاکەی عیلاج هەیە یان بە خواردن یان بە حەب چارەسەری بۆ کەی دوایەوە چەند مانگێک پشکنینی بۆ کەی جگەری تەواو بوو ئەو کاتە تێستیسترۆنەکەی خۆی چاکەبێ. ئۆتۆماتیکی خۆی تێستیسترۆنەکەی چاکە بێت. زۆر باشە مامۆستا لەناو هۆڵەکانی لەشجوانیە بۆ نمونە لە کاتێکا ئێوە کە پڕۆگرامێکی وەرزشی بۆ کەسێکی وەرزشەوان دانێن هیچ هەڵەیەکی باو ئەبینی بۆ نمونە کە وەرزشەوانەکان زۆر دووبارەی کەنەوە ئەمە کاریگەری نەرێنی هەبێ لەسەر ئەو پڕۆگرامە ئەو جوڵەی کە ئەوانەی کەن؟ معەدەل هەڵە هەیە معەدەل فێریەکەی بە دیارە وەسی ئاوڕێیتەوە یتەوە دووەم set ێکی یاوە تەرکیزی ئەڕوا. باشترین وایە بۆ چارەسەری ئەمە یاریزان هەموو یاریزانک فێری کەی ئەم یاریە بۆ فڵان ماسولکەیە مێشکت لای ئەو ماسولکە بێ بزانێ ئیشەکە سڕە بێ چونکە ماسولکە چۆن گەشاکە بە گرژبوون squeeze ی ئەکەی گرژی ئەکەی ئەگەر گرژن نەکرد ماسولکە دروست نابێت گەر هەست نەکرد سڕ بوو ها پەمپێکی خوێنی بوو ئەڕا کاک سەرکەوت تۆ یاری کردوە سەیرەکەی یاری قۆڵتەیە ئێستا نەرمە لە دوو یاری تۆزێک یاری ئاو دەسیەتی ئەڵێی بەردە توند نەبێ واتە پەمپێکی خوێنی بۆ هاتووە ئەگەر تەکنیکەکەت مەزبوط نەبوو ئەو ماسولکە ئیش ناکا چۆن گوشینەکەی موهیمە داگرتنەکەشی موهیمە بۆ منە یاریزان بەرزی ئەکاتەوە بەڵام فڕێیاتە خوارەوە چەنێک بەرزی ئەکەیتەوە ئەوەنە گرنگە دایگری ئەبێ focus لەسەر هەردوو ڕۆشتن و هاتنەوەی ئەو ماسولکەی هەبێ ئەمە زۆر زۆر باشە یاریزان بزانێ ئەو یاریە بۆ چ ماسولکەیەک باشە باشتر زووتر تێئەگا لە بابەتەکە ئەو کاتە زۆر بە تەکنیکیک باشێکە ئەو کاتە خۆی هەستی پێکا بەڵام مامۆستا ئەو ماسولکەیەم ناجوڵێ کەواتە خۆی یەکسەر ئەزانێ تەکنیکەکەی غەڵەتە یەت خۆی ئەپرسێ. باشە مامۆستا گەر لەناو هۆڵەکانا بۆ نموونە وەرزشەوانەکان زۆر بە باشی جوڵە وەرزشیەکان ئەنجام بەن بەڵام ڕەنگە زۆر کات هەست بەوە بکەن زۆر سوودێکی باشیان نەبینیوە یاخود ئەگەر بۆ کێش دابەزاندن بێ زۆر کێشیان دانەبەزیوە ئەمە تا چەند ئەگەری هەیە پەیوەندی بەوەوە هەبێت خەو و خواردنەکەی باش نەبێت بۆیە بۆ نمونە سوودی لەو وەرزشانە نەبینن و چەندە گرنگە هەرسێکیان بەیەکەوە ڕێکخات. لانە خان خۆی وەرزش تەنها بۆ تونگ بوونەوەی ماسولکەیە، بۆ بەهێزکردنی ماسولکە و جومگەکانە، بەهێزکردنی دڵە، چالاککردنەوەی سوڕی خوێنە، چالاککردنەوەی سوڕی خوێن زۆر زۆر گرنگە لە ئینسانا ئەبێ هەبێ. ئێمە خەڵکانێک هەیە بەتایبەتی ئافرەتان ئەڵێ من وەڵا ڕۆژی پێنج سەعات ئیشەکەم، ئیشی ماڵەکە، ئیشی ماڵ بە وەرزش حساب نیە. بۆچی؟ ئێ خۆ شەرە جوڵێ. ئەو ئەو جوڵەی ئەو زۆر کەمە، ئێمە کە ئەڵێین وەرزش واتە ئاستی لیانی دڵ ئەبێ بگاتە سەرووی 120 ئەو ناگاتە سەرووی 120 لە 70 80 ئەو پەڕی ئەگەر ئەگەر ڕاکردنێکی دە دەقەش بکا ئەگاتە نەوە سە دائەبەزێتەوە ئاستی لیانی دڵی دا یانی ناگاتە ئەو ئاستەی کە بە وەرزش حسابی بۆ بکرێ وەرزش نیە. ئەوە تەنها ئیشێکی ناوماڵە خۆی بەس هیلاکە بێت و تاو. زۆر باشە بێینە سەر ئەوەی چۆن وەرزش خۆشەویست کەین یانی چۆن وەرزش کە ڕۆژانە ئێمە ئەنجامی بەین ئەبێ خۆشمان بوێت کاتی بۆ دابین کەین یانی زۆر کەس هەیە ئەو پەڕی ئیشی هەیە بەڵام وەرزشەکەی لە مێشکە ئەبێ ئەنجامی بات بەڵام هەندێک کەس هەیە بە بێزاریەوە یەت جا خوا خۆیەتی کە ڕۆژێک نەهاو کردی بە دوو ڕۆژ هەفتەیە بە دوایە ڕوا. دوو هەفتە بە دوای ڕوا. ئەمە تا چەند ئەرکی ئێوەیە؟ بۆ نموونە تۆ فێرمەکەیت من ئەم جوڵەیە بکەم، بەڵام فێریشم کەیت ئەگەر تۆ بەردەوام بیت دوای دوو مانگیکە چیت لێیەت، دوای سێ مانگیکە چیت لێیەت، چەند تەندروستیت بە، ئەمانە هەمووی ورەیە تۆ بەمنێ بەخشیت، لەگەڵ ئەوەی کە من وزەیەک وەرەگرم تۆش وزەیەکی کەم پێی، ئەمە چەند گرنگە؟ ڕاستە پێش ئەوەی. ئەو کەسەی بێتە ناو وەرزشکە ئیستا هەنێک کەس هەتا تووشی نەخۆشیەکە نەبێ هەتا ئازارێکی بۆ دروست نەبێت نایەت بۆ وەرزش هەنێ جار ئیستا دکتۆر هەڵەسێ و دائەنیشێ ئەڵێ بڕۆ وەرزشکە عیلاجی چارەسەری هەموو کێشەکانە ئەڵێ بڕۆ وەرزشکە بۆی نەگەیتە ئەو ئاستەی کە تۆ ئازارێکی شوێنێکت هەبێت تووشی نەخۆشیەک بی پێشتر وەرزش بکە ئەمە هاوڕێ دەوری زۆر زۆر هەیە social media ئێمە لە page ەکانە زۆر قسە ئەکەین هەنێ جار خەڵک بێزارێ بێ ئەڵێ هەر وەرزش وەرزش باشە بەڵێ بەڵێ وەرزش باس ئەکەین چونکە بەشێکی زۆر گرنگە لە ژیانی تۆ من باسی تەندروستی تۆ ئەکەم من ئەمێ lifestyle ی تۆ باش کەم وەرە وەرزشەکە بکە من تەنها 21 ڕۆژی بۆ دانیم ئەوەی کە یەتە ناو جیمەکان بە گرنتیەوە 21 ڕۆژ بەردەوام بێ دوای بێ بە lifestyle ی ئەچێتە خوێنیەوە خۆی وازی نایەنێ. خۆی ئیتر ئەڵێ تەواو من تێکەڵی خوێن بۆ یەک ڕۆژ نێت بوو من ئەو تێسینەمان زۆر دیوە چەند ساڵێ لە جیما یاریمان ئیشمان کردووە ئەڵێ مامۆستا من یەک ڕۆژ نێم بۆ یاری هەست دەکەم شتێکم لە دەست داوە ئەمە ئیتر ڕایەت ئەچێتە خوێنیەوە. بەو شێوازە کاریگەریی زۆر زۆر باشی هەبێ. زۆر باشە مامۆستا پێشتر باست لەوە کردت خانمان کە لە ماڵەوە کاروبارەکەن ئەوە ناچێتە چوارچێوەی وەرزشەوە جا شتێکم بەبیر هاتەوە لەسەر ئەم بابەتە شتێکم خوێنەوە باسی لەوە کرد ئەیوت بۆ نمونە تۆ کە ئەڵێی ئەچم بۆ وەرزش ئەبێ بە تەواوەتی لە ڕووی دەروونیەوە خۆت ئامادە کردبێت بۆ ئەوەی کە بەڵێ تۆ چی بۆ وەرزش کردن بۆ نمونە جل و بەرگی وەرزشت لەبەرا بێ دوور لە ڕووی بینەران کالە و پێڵاوی تایبەت بە وەرزش کردنت لەبەرا بێ ئینجا ئەچێتە چوارچێوەی ئەوەی کە تۆ سوود لە وەرزش ببینی ئەمە تا چەنێک ڕاستە؟ بۆ کەرەستەی وەرزشی مەبەستە؟ کە لە ڕووی دەروونیەوە خۆت ئامادە کردبێت بۆ وەرزش ئەو کاتە تۆ بۆ نمونە ئەتوانی سوودێکی باش ببینی لە وەرزش کردن نەوەکو هەر جوڵەیەک بکەیت و لەناو ماڵەکانا خۆت بە ئیشێکەوە سەرقاڵ کردبێت بڵێ من وەرزشم کردووە. ڕاستە خۆی ئەبێ کاتی بۆ تەرخان کەی پێش وەخت پڕۆگرامت هەبێت چونکە مرۆڤ بۆ ئەوە دانەنراوە هەڕەمەکی بژیت کاک سەرکۆ تۆ وەرزشکاری وەرزشکاریش نەبی ئەبێ پڕۆگرامت هەبێ بۆ ژیان بتەوێ ڕۆژەکەت ئێمە بەرنامەی ئەمڕۆمان ڕۆژێکی نوێیە بۆی ڕۆژێکی نوێت دەست پێ بکە بۆی ڕۆژەکەت بە باشی بڕۆی هەتا ئێوارە هەتا شەو تا ئەنویتەوە ئەبێ خەوەکەت بە باشی بیبەیتە سەر ئێستا لانەخان باسی خەو و خواردنمان کرد بۆ گرنگە ئێمە باسی خەو بکەین چونکە بەشێکە لە پرۆسەکە چونکە ئێمە باسی ژیانەکەین cycle ێکە بازنەیەکە وەرزش خواردن خەو ئەم بازنەی ڕۆژانە تخوا بیرم خەرەو با باسێکی پرۆتین کەین بۆچی پرۆتین گرنگە ئەبێ وەریگرین چونکە پرسیاری زۆر زۆر لەسەرە. بووە لە هاوکارانیشم یانی بەردەوام نەک ئەوان هەموو خەڵک ئەم قسەیەکە ئەم وەرزشەی لەشجوانیە لەشڕێکیە ئەنجامیەین ئەڵێ وەڵا ساڵێک دوو ساڵ بیکە بەس دوایە وازی لێ بێنە جیسمت فشە بێتەوە نا جیسمت فش نابێتەوە بەر تۆ بەردەوام بیت ماسولکەت پتەوە پەمپی خوێنەکەت دائەبەزێ ئەو دەقەیە تۆ یاریەکەی کە ئەچیت دوشێک ئەکەویتە دەرو هەستەکەی تۆزێ shape ت دابەزیوە پەمپەکە دابەزیوە muscle ەکە هەر وەکو خۆیەتی بونیاد ناوە muscle ت بونیاد ناوە دانابەزێ. ئەوە مەبەستەکەم لەوە بەس لیاقەتیشت دائەبەزێ ئەگەر واز بێنی ئا ئەوە هەیە. لە دوای لە پرۆتینەکەیا باسی ئەوە کەین ئەگەر پێویستم نەبێ با باسی ئەوە نەکەین. با باسی ئەوە بکەین. بۆی ڕۆژێکی باش بەسەر بەری ئەبێ خەوێکی باشت هەبێت ئێمە بۆ ئەڵێین ساعەت دە یانزە بێ بخەوی پرسیارمان زۆر بێت ئەڵێ مامۆستا من ئەی چی بکەم من ئیشم هەیە شەوانە دوانزە بۆ هەشتی بەیانی من دەوام هەیە با نەبێ بە lifestyle ئێمە باسی lifestyle ئەکەین lifestyle چییە واتە ئەمە نەبێ بە ئیشێکی ڕۆژانەمان ئەتوانی ئیشەکە لە هەفتەیەکا سێ ڕۆژ ئەوە بکەی چوار ڕۆژی پێنج ڕۆژی لەگەڵ بەڕێوبەرەکەتا تەنسیق کە هەموو ڕۆژێ تۆ نابێ ئەمە ژیانت بێ شەو شەو بۆ خەو کراوە بۆ ئەڵێن لە دە و یانزە تەندروستە بخەوی بۆچی یانی پرسیارێکە بۆ خەڵک ئەڵێ باشە من مامۆستا ئەخەوم کەی وەڵا سێ خەوم دوانزەی نیوەڕۆ هەڵەسم ئەوە خەو نییە پێنجی بەیانی ئەخەوێ سێی عەسر هەڵەسێ ئەوە خەوی تەندروست نییە کە ئێمە ئەڵێین تەندروستی جەستەیی و ڕۆحی و دەروونی واتە تەندروستی لە هەموو شتێک لانە خان ئێمە کە ئەڵێین وەرزشکار کە ئەڵێین تەندروست تەنانەت یاریزان هەر کەسێک بێ ئەگەر ڕۆشتنەکەیشی ڕێک نەبێ ئەوە تەندروست نییە یاریزان هاتۆتە ژوورە یەکسەر وتومە ئەلیۆ وەرە بۆ لام بەس ئەمێ سێری ڕۆشتنەکەت کەم ڕۆشتنەکەی خوار بێ خۆ هەرەوە نیم کۆرسی بۆ بنوسم تۆزێ سنگ و شان و قۆڵی بۆ زل کەم ئەبێ ڕۆشتنەکەی تەندروست بێ خواردنی تەندروست بێ دانیشتنی قسەکردنی هەموو شتێکی سپۆرتی بێ وەرزشی بێ وەرزش یعنی بە معنی وەرزش زۆر شتە گرێتەوە وەرزش کۆنتڕۆڵی ژیانت دەکا وەرزش متمانەت پێ پەیاکە وەرزش خەونت یەعنی ژیانت بەرەو ئاسودەیە بە ئاسودە بی حەز لە ژیانەکەی حەزەکەی ڕۆژەکانت زۆر زۆر بە باشی بیبەیتە سەر بۆ ئێمە ئەڵێین لە دە و یانزە بۆچی پرسیارە ئێمە کە پێڵین کاتی بایۆلۆجی بۆچی وای پێڵین چونکە خوا کە دروستی کردین جەستەی مرۆڤ سیستماتیک ئیشەکە ئەڵێ لە دوانزە بۆ دوو جگەر خۆی پاکاتەوە ئەو خۆراکەی کە بە ڕۆژ خواردووتە جگەر خۆی خۆی پاکەکاتەوە یعنی ئەمە شتێکی خوایی و ئیلاهی نیعمەتێکی گەورەیە پێویست ناکات تۆ عیلاج وەرگری بەس بە مەرجێک لە خەوا بی خەوی چی قوڵ نەک خەوێک ڕاکشابی سە باسی خەویش کرد تخوا هەر با بینوسم من شت بابەتەکان زۆر بۆی بیرم نەچێ چ لە چ حاڵەتێکا تۆ ئەچیتە خەو چوار چوار خاڵە تۆ ئەچیتە ناو خەوە دواتر کە جگەر خۆی پاک کردەوە ئەمجا دەست ئەکات بە چی جگەر گورچیلەکانە دواتر ڕیخۆڵەیە دواتر یەتە سەر میزەڵان و ئەوانە زرا خۆیان پاکەکەنەوە باشە تۆ ئەگەر لە دە و یانزە بخەوی کەواتە لە حەوت و هەشت هەستاوی پێویست ناکات سا نانی بەیانی سەعات دوانزە بیخۆی ئەڵێ لە نۆ دە تێپەڕی پێ ئەو نانە ئیسفادەی لێ ناکەی چونکە ڕیخۆڵە. ئەگەر باسی ئەوە بکەین وتمان systematic یشەکە داوای خواردنەکە خواردنی کێ داواکە لە جگەر جگەر چی ئەیاتێ بەس چەوری ئەیاتێ خواردنی پێ نییە کەواتە ئەم چەوریە لەوە چێ پرسیار کرد ئەم باشە خۆ چەوریم لە دەستدا نا چەوری لە کاتێکا دەزەی ئەگەر جوڵەیەکت هەبێ ئاستی لیانی دڵ بگاتە سەروی 120 ئەو کاتە ئەو چەوریە ئەسوتێنی ئەکی بە وزە بەڵام تۆ پاڵ خەوتووی چەوریەکە ئەبا و ئەیخاتە ئەو ناوچانە کۆبێتەوە کە جوڵەی کەمە ورگە سمتە قاچە کە کێشەکە لەوەیە بەڵام تۆ ئەگەر ساعە حەوت هەشت هەستای ژەمێکی تەندروستت خوارد لە جیاتی چەوری پرۆتینی بەرێ ڕیشاڵی بەرێ کە لە سەوزە و میوە هەیە تۆ تەندروستی چاو لێ ئەگەر خەو ڕێک خەیت چەنێک ژیانت هەمووی بەس خەوەکەم بۆ چاکە هەمووی چاکە بێت تۆ ئەگەر خەوتبی دوانزە نیۆرۆسی کەی نانەخۆی یاخود تۆ سێ بخەوی تەبعەن عادی ئەوانەی کە سێ ئەخەون شەو درەنگان ئەخەون ئەخوا بە دیار موبایل دانیشتووە ئەخوا وایە لە چ حاڵەتێکا تۆ چیتە خەو با باسی ئەوە بکەین چوار هۆکارە کە تۆ خەو لێ ناکەوێت یان با باسی ئەکەین لە چوار حاڵەت تۆ چیتە خەوە سترێس نەبی چونکە تۆ سترێسی با بیر لە بابەتێک بکەیتەوە خەوتە زڕێ دایم سێ سەقفەکە سێری ئەم لاکەی سترێسی لەناو ژوورەکەتە یت و ئەڕۆی دوو مەشغوڵی موبایلی تەلەفزیۆن نەبی واتە ڕووناکی نەبێ دیسان و خەوتە زڕێ بۆی بچیتە خەوە گڵۆپ بکوژێنەرەوە ئەمە دوو سێمیان دەنگە دەنگ نەبێ واتە بێدەنگ بێ ژوورەکەت چوار تۆ لە rest ابی یانی ڕاکشابی چونکە ئێمە ڕژێنەکان هۆرمۆن ئەڕێژن باشە ڕژێنەکان غودەکان غودەی هۆرمۆنی خەو پێ ئەڵێن میلاتۆنین کەی ئەڕژێ وتمان ئێمە ڕژێنەکان هەستەوەرن باشە کەی ئەڕژێ کە هەستەکە هەستەکە ئەم مرۆڤە ئەم کەسە لەم چوار حاڵەتەیە لە rest ایە سترێسی نییە، بیر لە شتەک ناکاتەوە، بێدەنگە جەوەکە، کەواتە ئەم هۆرمۆنە ئیعازە نێرێ، ئەڕژێ. باشە؟ ئەم هۆرمۆنە کە ڕژا وردە وردە تۆ ئەچیتە خەو، بەڵام ئەگەر تۆ ئەم چوار حاڵەتەت هەبوو تۆ ناخەوی، سترێس بووی ناخەوی، خەریکی تەلەفزیۆن بی ناخەوی. بۆیە ئەمانە چارەسەر بکە هەموو شتێک باشە بێت، کە ئەمەش باش بوو دڵنیابە خواردنەکەشت زۆر زۆر باشە بێت. بێینە سەر ئەو بابەتەی کە بەڕێزیشە خۆت وتت با بیرم نەچێ، مەسایلی بەکارهێنانی تەواوکەرە خۆراکیەکان، لەگەڵ ئەوەی زۆر کات بە بێ جیاوازی لە نێوان زەعیف و قەڵەوەکانیشا کە کێشیان زۆرە، کە ئەچنە هۆڵە وەرزشیەکان ڕاستەخۆ پەلەیانە، پەلەیانە لەوەی کە ئەم زوو کێشی زیاکا ئەویش زوو کێشی دابەزێنێ. ئیتر لەگەڵ ئەنجامدانی وەرزشەکەیا بەردەوام سێری هۆڵەکە ئەکا تەرازویەکی لێ خۆی بکێشێ. زانی چەنی کەم کروە چونکە پەلەیەتی وازانی تر بە مانگێ ئەم تەواو هەم نەجاتێ بێ لەمە ئەی چەند ساڵە بۆ خۆت گرتوە هەر جەستەت وا لێکەیت چەند گرنگە ئێمە بیر لەوە نەکەینەوە پەنا بەرین بۆ کۆمەڵێ مادەی کە کە جەستەمانی پێ ڕێککەینەوە بەڵام بیر لەوە بکەینەوە بە پێی جوڵەی ڕۆژانەی خۆمان جەستەمان تەندروست کەین. ئامانجەکان ئەگۆڕێ لە کەسی قەڵەو بۆ کەسی زەعیف. خۆراکیەکان تەبعەن بابەتی کێش سەرخستن و کێش دابازاندن هەمووی کالۆریە ئەم سەری بابەتەکە بگر تا ئەو سەری بابەتەکە کالۆریە بۆ منە کاک سەرکەوت تۆ 80 کیلۆی هەمووی ئەگەر بێت بە شێوەیەکی professional ی بە شێوەیەکی زانستی باسی بکەین ئەگەر پرۆتینت بوێ بۆ کەسێکی ئاسایی بۆ پیاو ئەبێ کەڕەتی دوو گرامی بکەی یانی 80 کەڕەتی دووکە 160 گرام 160 گرامەکە لە پرۆ 160 گرام پرۆتینی سافی ئەم کەسە ئەبێ وەریگرێ لە خۆراک بێت لە تەواوکەری خۆراکیەکان ئەبێ وەریگرێ. ئەگەر حساباتی بۆ بکەین 100 غرام سنگی مریشک ستیکی مریشک 30 غرامی پرۆتینە ئەگەر گۆشت بێت 40 بۆ 45 پرۆتینی گۆشت تۆزە زیاترە هێلکە 5 بۆ 6 یەک سپێنی هێلکە 5 بۆ 6 غرامە بابەتەکان زۆر من ناچمە تەفاسیلەوە بەڵام ڕاهێنەر یاخود دکتۆری nutri ئەوەی کە بە بەرنامی خۆراکی ئەنووسێ یەت ئەمە حساباتت بۆ کە سەری تۆ نایەشێنێ خۆت بۆ بۆ خۆی بۆت ئەنووسێ ئەڵێ بەیانی ئەوەنە هێلکە یاخود پەنیرە ماستە خوارد خواردنی بەیانیانە یاخود سنگم خۆی بۆت دائەڕێژێ ماسیەکە یا خواردنی پاقلەمەنیەکانە ئەمانە هەمووی پرۆتینی تیایە خۆی بۆت داڕژێت و بە حازری لەسەری ئەڕۆی بەڵام بابەتەکە چیە هەمووی حساباتە هەمووی کالۆریە تۆ لە ڕۆژەکە چەند کالۆریت ئەوێ چونکە با ئەوەمان بیر نەچێ وەرزشکار کە یەتە gym ەکە من سەعاتێک سەعاتونێک maximum دوو سەعات لای منە 23 سەعاتی لە دەرەوەی من نازانم ئەمە چیەکا چی ئەخوا وانیە ئەبێ ئەو بەرنامەی پڕۆگرامە کە بۆی ئەنوسرێ لەگەڵ ژیانی ڕۆژانەیە فەرقەکا من یاریزانی گەر بۆلام کرێکارە بەیانی تا ئێوارە ئیشەکا کۆرسی ئەم جیاوازە لەگەڵ کەسێک officer ە لە سەر مێزێک دانیشتوو ئەم جوڵەی کەمترە ئەم زیاتر هیلاکی یەکەم وەکو لە کرێکارەکە هیلاکی ناکەم بەڵام officer ەکە هیلاکی یەکەم بەرنامەی خواردنەکەی ئەگۆڕێ هەمووی ئەگۆڕێ وتمان لەگەڵیا پشکنینی هەیە بابەتەکان کالۆریە ئەم ئەم کەسە چەند ژەم ئەخوا ئەم کەسە چەند ژەم ئەخوا لێرە. بابەتی پرۆتین باس کەین، کێشەی بابەتی پرۆتین، کێشەی پرۆتین چیە لە جەستەی مرۆڤا؟ جەستە ناتوانێت پرۆتین عەمبار کا، واتە خەزنی ناکا. ئەوەی کە خەزنی ئەکا جگەرە، ئەمە هەموومان ئەزانین، گەدە ئەوە ئیشی خۆی نیە، گورچیلە و ڕیخۆڵەکان ئیشیان نیە. ئەوەی کە خواردن خەزنەکا جگەرە. ئەوەی کە خەزنیشی ئەکا بە لە ڕێی بە شێوەی چەوری خەزنی ئەکا. کاربۆهیدراتە کە لە برنج و پەتاتە و مەعکەرۆنی سپاگێتی و ئەوانە هەیە. ئەگەر زیادەی هەبێ بابەتەکە وتمان کالۆریە ئەگەر کالۆریکی زیاد وەرگرت چی ئەکا وەری ئەگرێ ئەیکا بە چەوری خەزنی ئەکا شەکرت وەرگرت زیادەکەی بەپێی پێویست بەپێی جوڵەی خۆت ئەیسوتێنێ ئەیکا بە وزە زیاکەی ئەیکا بە چەوری چەوری ئەخۆی ئەیکا بە هەمووی ئەکا بە چەوری بەس پرۆتین خەزن نابێت لە جەستەیا واتە پێداویستی ڕۆژانەیە تۆ ئەو ڕۆژە کە پرۆتینت خوارد ئیتر دوا ئەو زیاد پرۆتینەی کە هەیە خۆی جەستە دەری ئەکات. یەعنی تۆ پێویستە ڕۆژانە ئەو پرۆتینە وەرگری پێداویستی ڕۆژانەیە کێشەی پرۆتین چیە خەزن نابێت تۆ بۆیە ئێمە focus ئەکەین سەر پرۆتین چونکە بابەتێکی زۆر گرنگە چونکە خۆراکی ماسولکەیە تۆ ناتوانانی بڵێی شیرینی خۆراکی ماسولکە شتی وا نییە خۆراکی ماسولکە نییە carb وزەیە. چەوری وزەیە وزەت وزەت پێ ئەبەخشێ بەڵام پرۆتین ناتوانێ جسم خەزنی بکا بۆیە ئەمە پێویستە ڕۆژانە وەرگی ڤیتامینات و کانزاکانیش وایە بۆ نمونە یاریزانێک بۆی ئەنوسیت ڕۆژانە حەبی ڤیتامین سی وەرگرێ 1000 میلیگرام ئەمە پێویستە وەرگێ بۆ چونکە هیلاکە بێ هەنی کێشەی تری هەیە بۆی دژە ئۆکساندنە بۆی خانە ئۆکساندنی بەسەرانێت پێویستە ڤیتامین سی ڕۆژانە 1000 میلیگرام وەرگێ ئەمە مامۆستا زۆرە هەزار زۆر نییە زیاکەی ئەڕوا یان زینگە پیاو لە 20 گرام 20 میلیگرام بۆ 50 میلیگرام ڕۆژانە پێویستیەتی ئافرەت تا 43 ڕێژەکەی کەمترە ئەمە ئەگەر زیادەی بێ کێشەی نییە چونکە جەستە فڕێی ئەیاتەوە بەڵام ئەمانەی کە هەمووی باسیەکەی بۆ کەسێکە کە وەرزش ئەنجام بات. بۆ نمونە تۆ ئەڵێی پڕۆتین پێویستە وەری بگری ڕۆژانە کەسی ئاسایش بەس تۆ گەر وەرزش نەکەی کەسی ئاسایی بێ بچێ خوارد تەواوکەرە خواردنەکان وەرگرێت و لەبەرەی پڕۆتین لە حاڵەتێکا ئەگەر ئەم کەسە خواردنی باش نەبوو شوێنی دوورە لە شوێنێکی دوور ئیشەکا خواردنی پێ ناگا پێویستە powder ەکە بەری لەگەڵ خۆی گەر shaker ەکە ئەیگرێتەوە ئەیخوا ئەمە خۆراکێکی سەریعە بۆی ماسولکەکانی تەغزیەی کا خواردنی پرۆتینی بات بۆی لە پرۆتین دانەبڕێ. هەتا ئەگاتەوە ناو شار دەست ئەکاتەوە بە خواردنەکانی خۆی ئێمە کەڵی تەواوکەری خواردن واتە تەواوکەری خواردنەکەی بەڵام ئێمە ئەساسیەکەمان ئەوەلیاتەکەمان چیە خۆراکە تۆ خۆراکەکە وەرەگری دواتر تەواوکەرە ئەم کەسە وتمان ئامانجەکەی ئەگۆڕێ کەسێک پاڵەوانێتی هەیە کەسێک ئەیەوێت level ێکی زیادە بپەڕێ زیاتر زیاتر بچێتە پێشتر ئەمە پێویستەکە ئەو پرۆتینەی کە دەستێک وتمان حساباتی بۆ کەین بۆ نمونە 90 کیلۆ یا 100 کیلۆ گرامی muscle ە ئەمە ئەگەر زەڕبی دووی بکەی بۆ کەسێکی ئاسایی بێ 200 میلیگرام ئەبێ پرۆتین وەرگرێ وایە؟ ئەگە وەرزشەوان بێ زەڕبی دوو نیوێکەی ئەگە پاڵەوانتیکی قورسیە بێ زەڕبی سێیەکەی یعنی لە ڕۆژێکا 300 میلیگرام ئەزانی چەند ژەمەکە؟ ناتوانێ بە پێی ژەمەکان بیخوا ئەتوانێ لە ژەمێکا چوار کەباب خوا؟ ناتوانێ ئەتوانێ لە ژەمێکا کیلۆیەک گۆشت خوا عەزێتی ئەیا بۆیە تۆ لێرە بە تەواوکەر بۆی جا بۆی تەواوەکەی خۆراکەکەی بۆ تەواوکەی. زۆر باشە مامۆستا کەسێک کە گەیشتۆتە ئەو ئامانجەی کە خۆی ویستوێتی لە ڕێگای وەرزش کردنەوە ئەبێت ئەم کەسە بۆ نمونە لە دوای ئەوە ئەبێت چۆن بۆ نمونە بەردەوام بێ لە وەرزش کردن ئیتر تاو واز لە وەرزش کردن بێنێ یاخود نەخێر ئەو کاتانەش ئەبێت سیستمێکی خۆراکی گونجاو پرۆگرامێکی گونجاو بۆ کەسە دابنێی بۆی لەو ئاستی کێشەی خۆیا بمێنێتەوە ئەوی کە خۆی مەبەستی بووە. لانە خان ئەم ئیشەی ئێمە وەرزش هەتا کۆتای ژیانم. بە عەکس ئەوانەی کە ئەکەنە تەمەنەوە ئەگەنە تەمەنەوە ئەو زیاتر پێویستی پێت وەکو لە گەنجەکە گەنجەکە هەر چۆنێک بێت جوڵەی هەیە بەڵام ئەوەی کە بە تەمەنە ئەو زیاتر وەرزشی ئەوێ ئەو زیاتر ئەبێت پابەند بیت بەرنامەی خۆراکی بێ ئێمە قسەیەکی زۆر جوانمان هەیە ئەڵێ هەتا 40 ساڵ مەڕ بخۆ بەڵام دوای 40 ساڵ مەڕ چی خوارد تۆ بخۆ واتا بێ سەوزە خۆر بی ئێمە کە ئەڵێین زەڵاتە هەن زۆر جار ئەچمە خواردنگەکان ئەڵێم کاکە زەڵاتەم بۆ بێن تەماتە خیار و پیازم کاکە سەوزەوات گەڵی زەڵاتە ئێمە مەبەستمان زیاتر سەوزەیە گەڵا سەوزەکان کاهووە بڕۆکلیە جەرجیرە کەرەوزە ئەم ئەمان باب ئەوەی کە گەڵای سەوزی هەیە تەماتە و خیار بە سەوزە بەس زەڵاتە نازانم هیچ ئەو سوودی ئەوتۆی نییە بۆیە خواردنگەی تەندروست ئێستا لە سلێمانیە چەند خواردنگەیەکی هەیە بە پەنجەی دەست ئەژمێر زۆر زۆر کەمە من حەزەکەم لێرەوە ئەوانەی کە ئەیانەوێ پەرە بەن بەو بابەتە خواردنگەی تەندروست زیاکەن. ڕاست. تۆ داوای خوا خوارد داوای کەباب ئەکەی کێشەکە لە کەبابەکە نییە کەبابەکە گۆشتە پڕۆتینە چەوریەکەش چەوری سوودبەخشە چونکە چەوری خۆیەتی چونکە من دوو جۆر. دوو جۆر چەوریمان سوودبەخشمان و زیانبەخشمان هەیە. چەوریەکەی خۆی سوودبەخشە ئەوەش کێشەی نیە، ئەوەی کێشەکەی نانەکەیە باشە چونکە پێنج شتمان پێنج بابەتمان هەیە لە بەرنام لە خواردنی تەندروست ئەبێ پێنج شت بێ پرۆتین ئەبێ ئەو خواراکە پرۆتینی تیابێ لەو ژەمە کاربۆهیدرات لە کەسێک بۆ کەسێک ئەگۆڕێ ڕیشاڵەکانە باشە چەوری سوودبەخشەکانە ڤیتامین کانزاکانە با باسی برنج و شلەکەین ئەچی دە شوێنێک داوای برنج و شلەکەی ئەوەی برنجەکە چیە carb ە شلەکە چیە بۆنە فاسۆلیات بۆینێ پرۆتینە سێری گۆشتەکە کوا برنج و شلەکەی بۆ دانای ئەڵێی زەڵاتە بۆت نانیس کەواتە ئەمە خواردنی تەندروست نیە چەورێکی تیا نیە ڕیشاڵی تیا نیە باشە لەم ڕۆژانە چوین لەگە برادەرێک وتی من خواردنی diet داواکەم وتم وتی من چی داواکەی وتی برنج و شلە وتم شلەکە چی وتی پەتاتە وتم برنجەکە carb ە پەتاتەش هەر carb ە ئەی کوا پرۆتین وتی ئەی بۆ diet ە وتم کاکە ئەوە diet نیە کەواتە بابەت خۆراکی تەندروست ئەو ژەمە کە ئەیخۆی ئەبێ ئەو پێنج پێکهاتەی تیا بێ یەکێکیان نوقسان بێ ئەو خواردنە بە ناتەندروست ئەچێ بۆ کەباب خواردنەوە نەی نانەخوا کەباب ناخوا. کێشە کەبابەکە نیە کەبابەکە بخۆ نانەکە ئەگەر حەز زۆر حەزی لێکەی کەبابەکە بە ڕوبعە نانێک بیخۆ. هەر نەیخۆی زۆر باشترە. زۆر باشە دەستت خۆش بێ مامۆستا سوپاس بۆ تەواوی زانیاریەکانت ماندوومان کردی دەست خۆش بێ دووبارە.